وڵای بە مێژووی چەند ساڵی کورت ئەمە یەکەم جار نییە ئەم شت دووبارە بێت. ئەوە تا خۆمان بینیمان لە 16 ئۆکتۆبەر هەر لەو کاتا پشتیان لێک کردین. دوای ئەو هەموو شەهید و ئەو هەموو قوربانیدانە و کارەساتە و بگرە ئەم قەیرانش کە بە ناوی داعشۆ ئێمە بەسەرمانە هات. ئەمە یەکەم جار نییە جگە لەوەیش چەند حیزبێک هەیە پاڵپەشی لەوانەیە تورکیا بکان نەک ئەوەی بێت هەڵوێز بەرگێت. لە زۆنی زەرد با بەڕاستی ئەوە باسکەم تر ئەمە ئیش یەکەم جار نییە بە سە ساڵ چەند جار کورت چووەتە ئاسێکی بەرز و بەڵام دایان بزانەوەەوە خوارە هەل لە زمانی شێمەخۆی نەمر لەوە خۆمان بینیمە عەبدوڵاوە جالان چەند وڵاتجێ نەکردووە. دوای ئەوە هاتۆ پشتی بۆ شاخەکانی کوردستانی خۆمان هێنا ئەو کاتێک ژەر پشتیان لەکرا. ئەمە شتێکی تازە نییە و ئێمەش بە نیسبەت خۆمانەوە ئێمە هەرێمێکین. دەوڵەت نین تا بتوانین پێگەی خۆمان هەبێ و سوڵتەوینی خۆمانمان هەبێ ئەو نەی کاتی ئیشیان بێمێت تا نەوت لەم وڵاتابێک کە نەوت دیژنەما خواحافیزیان و خواحافیزمان لەبەرەوە هیچی شتیان بە کورد نیەوە شەڕی داعشە جارێ نەماوە هەر کاتیش پێویست کات هەڵمانێکێشن وەک ومار و پەیژەکەمان بەنەسەرەوەمانە نۆ خوار و ئێستا هیچی شتیان بە کورد نییە و بەرژەوەندی خۆیانیان ئەوێوان بەرژەوەندی ئێمەیان ناوێت. ئەگەر بەرژەوەندی ئەمایان ویسە حاڵمان بەم حاڵە نەیەگەشت و کەرککیشمان لە دەستنەیە یا و بگرێ وەکو هاوکاری ژیان نەکردین هەر پشتی ژیان تێکردین خۆمان بینیمە ئێستش هەروایە و هەجرقی وەکو تەزبێ حێواین بەدەستیان و شۆنیا بێ ئەوا یاریمان پێیەگەن. وڵای تر ئێمە کورد هەمیشە پشتگیریەکی کردەوە تا ساڵی نەوە یەک ڕۆشنە ئێران هەر کوردەکانی ئێران بوون فریامان کەوتن و لە کاتی ئینتیفازەکە ئەوە تا مەسن لە شوێنێتتر کورد لێ ئەقەومێ مەجاری خۆمان وەزمان جای وا بۆ خراپ بۆ هاوکاری کۆمەکمان ناردۆ بۆ نمونە بۆ کوردستانی ئێران بۆ سەرپول زاوانە ئەمەش ئەوەی پێمان بکرێوەکو پێم وتی چەکو ئەسلاحەیەکی وامانە ئەوە بە قووەت و بەهێز نین تا بتوانین بەو نمونە ڕوبەڕووی تورکیا بینەوە تێگەی ئەوەی پێمانەکرێ خۆ پیششاندانە و بەژاری ژەبینتیایە و ئەوەی پێماکرێت لە حاسی براکردەکانمان لێرە بێت لە هەست شوێنێکی دنیا بێت درێخی ناکەین و لە خزمەتیانای بەڵام بەنسبەت ئەمریکاوە کەەوە بلێن کوردی بێهیوا کردووە زۆر کەس ئەلێن کەەوە کورد بێهیوایە چکە ئەمریکا ڕاز ناکە من هێشتا هەر هیوام هەیە گەشببینیشم ئیشەڵا تا سەر هەروان نابێت هەر ئەبێ ئاور لە کوردیش بگرێتەوە چونکە وتی خۆی لە زمانی سەدامی شەهروایانەوە چۆن ئەمریکا سەدامی لە ناوەبرد لاوانەشە هەر ئایستا چاڵێکی هەڵکەنبیە بووە تورکیا تورکیا هەرۆکو سەدام لێ بکە ئەو چکە ئەوانە غرورن غرورن و تاسە بۆیان ناچێت لەسەر چونکە نیەت نییە ئەم کوردانیان کەەوە پارچە پارچە کرد بۆ کردویانە بە چوار کردەوە دوایەوە ڕسمی نین بن بە هەرێم و حکوومەت ئەوانیش بۆ وسی خۆیان تراتینی تیاکەن و بە حڕیاتی خۆیان یاری بۆ میلە تاکەن چونکە نەبووە بە حکوومەتێکی تەواو جارێت و پشتێک نیەتیان نیە ئەمریکا دلهێزەکان نیەتان نییە جارێک نیەتیان نییە کە ئەم کوردانە بکەنەوە بە من ئەڵم سەلاحەتیان نییە یانی لە دژێ ڕۆگە هەڕەشیان لە بکەن و یا بەرنامی خاصیان بۆ دابنێن لەوانەیە میلەت ئاگای لەوە نەبێ بەڵام من هەر ئەڵێم ئەم ڕیسانی خۆمان سنووردارن لە قەرارە بۆ وڵاتی خۆیان باوەڕ ناکەم هەموو حڕیەتێکیان هەبێ بۆ وسی خۆیان قەرار دەکەن و ینی حکوومێکی بۆ خۆیان دروستکە ناتوانن منەڵم من وا بووە حڕیاتیان دیات لە سەڵاتەکانیان سنووردارە ناتوانن. من بە کوڕای خۆم ڕاستی ئەوە بیر بۆ سنی خۆمە ئەمریکا هیچ کات دۆستی هیچ کەسێک نییە نەک کورد بەس مەسلحاتە لە هەر شوێنێکدا مەسلحاتی هەبێ دەچێدەنا بەهانا هیچ کەسێەوە ناچێ ئێستا و ماوەی کە پشتی کوردانی ڕۆژاواشی گرتووە بەس بۆ مەسلحاتی خۆی بوو بەس بۆ فرۆشتنی ئەو چەک و تەقەمەنی کە چەندین و چەند ساڵە بوو مابوو بەسەر دەسو و ئەگەر ئەو شەڕی لەوێدا دەست پێ نەکرد با لەلایشیەوە پشتگیری هەواڵان دەکردەوە لە ولااشەوە دیارە پشتگیری دا عیشی ژەکاوە هەر دیارە ڕاستیش وایە بەس ئێستا عالیان هیچ مەسلحاتێکی دەگەڵ کوردانی ڕۆژاوا نەماوە بۆ ئێوە پشتی تێکردون و بەجێشت لە وڵاتێکی وەکو قەتار عربستان سعودیا شوێنێک کەسێک باسێک لە دین و دیانەت ئیسلام بکرێ
همو ما مستعکانی آینی همو هلوستیان هیا یعنی دینا سرستیز دینا سر او قصدا کان یعنی خلق هند دن بس او رو نازانم کشتنی چندینو یعنی چند حوال چند مندال یعنی اوجنو مندال همو که زو همو چن بتوان براستی بتوانیشن نازانم هستی مروایت یا نازولای نازانم من اوام زو زور پیسیره یعنی بلا مو زو زور سیره که ما مستعینی عینی بو آوان قصیق نکن که یعنی هنی خلق بدن اگر خلق بتوانن باسیگلا او کردانه روش آواب کن که استعالیا براسی زور مقدره کی زور دوری اندی دکری. ولای هلا کنی شوای ما هر وامان کتوا کرد خو خوره یعنی خو خوره که چیا هیس ما هیس من قبول نیه دن براسی دبی است اما حل وس من هبی برام بر بکردن آوان که یعنی حوزمانی ایمن حودینی ایمن براسی یعنی هاون اجتماعن راستیه لهر شوینه چی یعنی او زیانه که کردیک هبی مد یعنی حل وس من بو هبی ود پیشگیری بکین ریزی کن نگرن او کرد زور بریزه و زور پای بلنده همو پیتی که کردستان معنی ببخشه کافک کردایتیه واوک ورسرخانه راک رسنایتیه دالک دستانه سینک سیمایه تاک توره از وک آواته نونک نجاته ای کرد نویشه ای نویشه رانم تولک آموزی وزی کردانم با رنگ زرده دردم گیرانه درد کچیا کسی کردانه جابو چی کسیم چونک جمعون جمعانی چی چون توافو تاون نخوشی اکا جالو نفاقا درمانی درده هر اتفاقا اوهی بخراپا ناوی کردی برد سری دال بار نام قولی کرد داخلی به کواگلی کرد او شربتی جنی خوی نکرد ای کرد نویچه ای نویچه رانم تو لکم حوزی حوزی کردانم بو رنگ زرده دردم گیرانه درد کچیا کسی کردانه جابو چی کسین چونکا جیماون جیمانی چی چون توافو تاون نخوشی کتان جالو نفاقا درمانی درتان هر اتفاقا